عراقیەکان بانگەشەی دەستپێکردنی خۆپیشاندانەکان و قەرەباڵغترکردنی مەیدانی خۆپیشاندانەکان دەکەن کە ڕووداوەکانی ئەم دوایی عراق هەنگاوەکانی وەستاندبوون. ئەوەش لە کاتێکدایە لە شەواندا دۆخی بەغدا تەواو ئاڵۆزە و ناوبەناو ناوچەی سەوز کە باڵۆزخانە و دەسەڵاتدارانی عراقی تێدایە موشەکباران دەکرێت. ئێمە لە ساتەوەختێک کاین کە تەواو یعنی نادیارە پەیام ئەنێرێت، پەیامی فشارکردن، پەیامی دانوستانکردن، پەیامی خۆگونجان، ئەو ئەوەی کە دەرکەوێت کە لەوە چی هێشتا فشار هەبێکەوەی بە معنی خەڵکێک هەبێ بڵێ ئێمە ئەمریکەکان دەرەکەین، ئێمە ئەمریکەکان بێزارەکەین، ئێمە ئەمریکەکان ناچارەکەین. یعنی ئێمە ئەبێ لەوە بیرکەینەوە کە ئەجندای زۆر جیاواز و کارتی زۆر جیاواز لە ئارادایەوە هەمووی هەوڵە درێت ئایا چ کارتێک سەرەکەوێت، چ کارتێک بەهێزە، چ کارتێک سوودی هەیە. بۆیە چاوەڕوانیەوە کرێشتی تریش ڕووبات لەوەی لە بێزارکردن، لە هەراسکردن، هەراسانکردن، لە گەیاندنی پەیام، لە هەوڵدان بۆ کوشتن. هەرچەندە هێزەکانی حەشدی شەعبی نکۆڵی لێ دەکەن، بەڵام لە موشەکبارانکردنی ناوچەی سەوزدا پەنجەی تۆمەت بۆ ئەوان درێژ دەکرێت. موشەکبارانکردنی ناوچەی سەوزی بەغدا مەترسی زیاتر ئاڵۆزبوونی دۆخەکەی لێ دەکەوێتەوە. گرفتی گەورە حەسر نەکردنی چەکە لە دەستی حکوومەتە. ئێساکە عێراق هێزتەنها بەدەست حکوومەتەوە نیە، هێز بەدەست چەندین گرووپی چەکدارەوەیە کە بەشێکی زۆریان لە ژێر ناوی حەشدی شەعبیە ئەو چەکانیان کۆ کردووەتەوە و کە لە ژێر دەسەڵاتی حکوومەتیان نابێت، کۆنترۆڵکردنیشی ئاسان نابێت. بەتایبەت ئەگەر هات و زانی مانکوژرانی قاسم سلەیمانی کاریگەریەکی زۆری کردووەتە سەر باری درونی هێزە چەکدارەکانی حەشدی شەعبی و بەشێکی زۆر زۆریان لە هەوڵی ئەوان کە جۆرێک لە جۆرەکان گرز لە هێزە ئەمریکیەکان بۆشێنن یا هێزەکانی هاوپیمانان بۆشێنن. هێزەکانی حەشدی شەعبی کە فرەگرووپ و فرەئاراستەن بەشێکیان بانگەشەی هێرشکردنە سەر هێزە بیانییەکان دەکەن، بەشێکی تریان داوای هێورکردنەوەی دۆخەکە دەکەن. لە دوای کوژرانی قاسمی سلەیمانی لە نێو هێزەکانی حەشدی شەعبیدا جۆرێک لە پشێوی و حساب بۆ یەکتر نەکردن دروست بووە، ئەمەش مەترسی زیاتر ئاڵۆزتربوونی دۆخی عراقی لێ دەکرێت. تەکی حەشدی شەعبی لە کۆمەڵی هێزی جیاواز دروست بوون کە یعنی لە پێشتر داعش کۆی کردبوونەوە، ئەنجا بڵێم قاسم سلێمانی و هەژمۆنیەتی ئێران. ئێستا بە نەمان و لاوازبوونی ئەوانە ئەگەری ئەوە هەیە جیاوازی دروست بێت و ململانێ دروست بێت لە ناوانە، چونکە بەرژەوەندی جیاواز هەیە و هەمووشان پشت بە چەک و پشت بە هێزە بەستن بۆ بە دەستگەیشتن بە سامان و سەرچاوەی عێراق و هەستی شەکەن کە هەڵسەنگی هێز لە عێراق گۆڕاوە. دەنگی ئەمریکا هەوڵی دا قسە لەگەڵ بەرپرسانی حەشدی شەعبیدا بکات، بەڵام هەوڵەکان بێئەنجام بوو. دروستبوونی پشێوی لە حاڵەتی بوونی فرەهێزیدا لە کاتێکدایە پێشتر هێزە جیاوازەکانی حەشت لەلایەن قاسمی سلەیمانییەوە جڵەو کرابوون، بەڵام لە ئێستادا و لە غیابی سەنتەرەکەیاندا خەریکە جیاوازیەکانیان تەواو دەردەکەوێ. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، کەرکووک.